لە بۆڵە بۆڵی زۆش کەوتین ئەوە هیتەرەکەشم بۆ چاکردی. بۆ چی بوو هیتەرەکە؟ وەڵا شۆرتی لە پیا بوو هین بڵێم شۆرتی تیا بوو بەس چاکم کرد. باوکە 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 تۆ گیان. لە دەرزی بڵم بۆ دەرزیشم پێ ناڵێی؟ ئەی کچە من جا من دەرس بە کچی خۆم نەڵێم بە هەنارە جوانەکەی من ئێ باشە ڕۆڵە تۆ مامۆستا دەرست پێ ناڵێت؟ با پێم مەڵێ بەس ئەمە ناچێتە مشکەوە ئەم دەرزیان. ئەمە چییە؟ لەبارە دراوسێوەیە. دراوسێ جا لەوە ئاسانتر هەیە وەرە کچی خۆم وەرە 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 ئا لێرە دانیشە دانیشە ئاها دراوسێ جوان گوێ بگرە کچی من دراوسێ ئەجری زۆر زۆر گرانە لەسەر دراوسێ ئەبێ گەورە ڕێزی بچووک بگرێ بچووک ڕێزی گەورە بگرێت یعنی لە کاتی خۆشیە لەگەڵ یابی لە کاتی ناخۆشیە لەگەڵ یابی دراوسێ ئەوە دیسان مناڵی دراوسێیە ڕووی بابی بابتان ڕەش بێ ئاڕاوە. باوکی هەنار چۆنی؟ سەرچاو. تۆپەکەمان خستۆتە ناو ماڵتانەوە. ئەمە تۆ بووی تۆپ هاوێشت؟ ئا وەرە وەرە ڕانەکەی ڕانەکەی تۆ کوڕی کێ کوڕی کێ بزانم؟ وەستا مەولومە. دە بیکوتە بیکوتە خۆ ناو جەرگی بەرامە وانیە. ئەمە کوڕی مەولوی عەمرم نەمێن ئاوەرە مەولود مەولود وەرە. عەمەرۆ فەرموو فەرموو ئەوە چییە ئەوە چییە باو کوڕە تۆ هەتا ها چییە تۆ بۆ ئەو نابێت نەسیحەتی کوڕەکە بکەیت ئێ چی بۆ چی بۆ کاک حەمەڕۆ کورە تۆپ یەڵاوەتە ماڵەکەمانەوە چۆن چییە وەرە کاکە عەیبە کاک حەمەڕۆ گیان عەیبە دراوسێن عەیبە وەرسە تۆپێک ئەوەی بۆی ناوێ کاکە چۆن نایەوێت چۆن تۆپی خستۆتە ماڵی وەڵا هەر ڕۆحم چوو داوای لێبوردن دەکەم کاک حەمەڕۆ گیان داوای لێبوردن مەکە بڕۆ نەسیحەتی کوڕەکە بکە باشە بەسەر چاو بەسەر والله. چاو بڕۆ خوا حافیزە بێ نوعێ قسەکەی تەلەفۆن کەم بۆ کەس و کارم بە ئار پی جیەوە بێن هەموو کوناو دەرەکەن لەبەر ئەوەی تۆپێکی خستۆتە ماڵەکەت لەم دەقیقەیەشەوە ناوێ مەرحەبایم کەی ئەسڵەن کورە تۆ برا گەورەی کا حەمە کورە تا بڕا. بڕۆ بەسا وەڵا. خوا حافیزە بێ ئێ کوڕم عەیبە تۆ بۆچی خەڵک عاز دەکەی ئەوە دراوسێیە ئەبێ ئەجری دراوسێ بگرین تۆ بۆ واکەی بڕۆ ئاوا لێکەم مەولو بووی بە پیاوە یەڵە ژوورۆ دەی ژوورۆ دەی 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 ژوورۆ باوکە زۆر خوا واز بێنە ئێستا هەر پێ ناوتم دراوسێ یەعنی چی؟ دراوسێ یانی قەبری ئاژدادی من ئەرێ دراوسێ شێتی کردم ئەرێ دراوسێ هاری کردم ئەرێ دەلاچۆ دەلاچۆ. دایکە دایکە تۆ بڵێ دراوسێ یەعنی چی باوکم پێی نەوتم دراوسێ یەعنی چی؟ باوکتی چی لەبەر عەسەبی خۆ ئاگای لە خۆی نیە دراوسێ ڕۆڵە ئەجری گرانە ئەبێ لە تەنگانا فریای کەوین کە شتێکمان لێ قەوما ئەو زوو فریا مەکەوێ وەک لە خزمەکە بەقوربان ئەبێ ڕێزی لێ بگرین وەرە ژورۆ. ئە فاتر ئەو عەیب ناکەی شڵێیتە خوارە وانیە ڕێزی خۆ بگرە تۆزێ ئەتەکێتت تا بێ باشە خوا هەزار دراوسێ وا ببڕێ وەرە ژوور کچێ وەرە. ئاخ حەمەڕەو بە دەست دراوسێ خراپەوە چۆن توش بووی. ئەوە چیە بەس لاقۆ بم بۆچی ئەگریت؟ کەس وانەی دراوسێم پێ ناڵێ. وەرە بەقوربان با خۆم بۆ باس بکەم. دراوسێی باش ئەبێ شتە باشەکانی لێوە فێر بی ئەگەر شتێکی غەڵەتیشی کرد ئەبێ تۆ بۆی بپۆشیت دراوسێ یەک دەقە با جوابی ئەو تەلەفونە بەمەوە ئەلۆ. پەیام خان چەند جار پێم وتی ئەو 50 هەزارەم بۆ بێنەرەوە. باشە کاک بروسک من پێم وتت کە پارەکەت سەری مانگ ئەیەمەوە. وەرە ئەمە 50 جار پێ وتم ئەم مانگە نا ئەو مانگە ئەمە کەی بۆم هێنیتەوە وەڵا زۆر تاخیر بوو. بەڵام کاک بروسک من پێم وتیت کە پارەکەت ئەیەمەوە تۆ تۆزێ لەسەرم بۆستە دڵنیابە لەوەی کە پارەکەت ئەیەمەوە. ئاخر کام سەری مانگە ئەم مانگە نا ئەم مانگە مانگیش ترە ئەم جارە بۆم نیەنیتەوانێ ڕێک بە باوکت ئەڵێم. تۆ چ دراوسێکی کاک بروسک پێم وتیت کە پارەکەت ئەیەمەوە چۆن ئەبێ تۆ ئەو شتە بە باوکم بڵێیت. خوا هەزار دراوسێی وا ببڕێ سبێنێ بۆم ئێنیتەوە لێ تەواو. بەڵام دەیخستەوە. دەی دەی پێم بڵێ دراوسێ چییە؟ دراوسێ؟ دراوسێ باشی تیا نییە. ئوف ئوف کەس پێم ناڵێ دراوسێ یانی چی؟ هەنار؟ بەڵێ مامۆستا. چۆنی بەساقە؟ وەڵا باشم. ئەوە ئەمڕۆ بۆ نەهاتی بۆ مەکتەب؟ وەڵایی مامۆستا دوێنێ باوکم شەڕێکی لەگەڵ دراوسێکەمان نایەوە منیش زۆر هیلاک بووم خۆم لێ نەکەوت. دە گوێ بگرە ئەوە من سفر تێمە لە ئیمتیحانەکە. بۆ مامۆستا من نازانم دراوسێ یەعنی چی؟ ئادەی پێم بڵێ دراوسێ واتای چی؟ مامۆستا دراوسێ سەری منی کرد بە قوڕا. بۆ؟ لەبەرئەوەی نەیهێشت وانەکانم جوان فێر بم. دە گوێ بگرە بەیانیە بێ دایک و باوکت بێنی بۆ قوتابخانە تێگەیشتی؟ باشە مامۆستا. دە ئێستەش بڕۆرەوە بۆ ماڵەوە دەی.